سڵاوی خوای گەورەتان لێ بێ بینەرانی بەڕێز بەرنامەی پەروەردەی تایبەت، خۆشحاڵم لە بەرنامەیەکی تر لە شاری سلێمانی لەگەڵتانم. تەوەری ئەمجارەی بەرنامەکەمان باس لە پاڵپشتی کردنی منداڵان و منداڵانی تایبەت دەکەین کە چۆن کارلێک و پەیوەندی کۆمەڵاتیکی دروست ببەستن لە ڕێگەی پەیوەندی کۆمەڵاتیانەوە. تەبعەن سوودێکی زۆری هەیە بۆ لایەنی زمانەوانی، بۆ لایەنی ڕەفتاری، بۆ بەسەربردنی کاتی منداڵی بە شێوازێکی خۆش، لەگەڵ ئەوەشدا باس لەوە دەکەین کە هەنگاوەکانی پاڵپشتیکردنی منداڵێک لە باخچەی ساوایان یاخود لە قوتابخانە چۆن بکرێ، ئەم هەنگاوانە ورد ورد باسیان دەکەین. ئاواتخوازم لەگەڵمان بن. سەردانی مامۆستا دنیا خەلیلمان کردووە کە بەڕێزیان پسپۆڕیان هەیە لە بواری پەروەردەی تایبەت. سڵاوی خوای گەورەتان لێبێ مامۆستا گیان. سڵاوت لێبێ مامۆستا گیان، بەخێربێن. یاخوا خۆشحاڵم لە بەرنامەیەکا پێکەوە بووین. یاخوا سەلامەت. مامۆستا گیان، پێش ئەوەی کە باس لە پاڵپشتی کردن بکەین، کارلێکی کۆمەڵاتی چییە؟ کارلێکی کۆمەڵایەتی و پەیوەندی کۆمەڵایەتیەکان پرۆسەیەکی زۆر زۆر گرنگە، چی لە بیئە ئەکادیمیەکانا بێت یاخود لە دەرەوەی بیئە ئەکادیمیەکانا بێت و بە تایبەتی پرۆسەکە زۆر زۆر گرنگترە بێت ئەگەر لەگەڵ چۆنێتی تێکەڵکردنی مناڵە تایبەتەکان، مناڵانی خاوەن پێداویستی تایبەت چۆن و بە چی ڕێگایەک تێکەڵیان کەین. تێکەڵکردن زۆر زۆر گرنگە و ئەو ڕێگایانەی و ئەو ڕێگایانەی بە شێوەیەکی دروست کە بەکاریان نەهێنی لەگەڵ ئەو مناڵانەیە تا چەند دروستتر بێت ئەوەنە پرۆسەکە سەرکەوتوتر ئەبێت. و تێکەڵکردنی مناڵانە لە پۆلە ئاسایەکانە بۆ ماوەیەکی کاتی و دیاریکراو لەگەڵ مناڵانی هاوپۆلەکەیا بێت یاخود لە دەرەوەی قوتابخانەکەی تێکەڵ بە مناڵی ئاسایی بکرێت بۆ ماوەیەکی دیاریکراو، ئەویش بە لەبەرچاوگرتنی ژینگەیەکی گونجاو و ئارام بۆی مناڵەکە زیاتر هەست بە ئاسایش و ئارامی زیاتر بکات. زۆر باشە. کاتە پاڵپشتی کردن باسمان کرد لە ناو قۆناغە ئەکادیمی یاخود ژینگە ئەکادیمیەکان، دەرەوەی ژینگە ئەکادیمیەکان. ژینگەی ئەکادیمیەوە تەوان باس لە منداڵێک دەکرێت کە منداڵێکی تایبەت بێت، پاڵپشتی بکرێت کە لە قوتابخانە لەگەڵ هاو پۆلەکانی بە پێی حاڵتەکە. تەوان منداڵیۆمان هەیە لانەیە توانای ئەوەی نەبێت 40 45 دقا یاخود زیاتر لە پۆلەکەدا بمێنێتەوە، وردە وردە هەنگاو بە هەنگاو لەگەڵی دەڕۆین. بەڵام پێش ئەوەی کە بێ باسی قۆناغەکان بکەین، ئەی دەرەوەی ئەکادیمی کە باست کرد، دەرەوەی ژینگە ئەکادیمیەکە کوێ دەگرێتەوە؟ دەرەوەی ژینگە ئەکادیمیەکە خێزان بە دەرەجە یەک و دەرەوەی خێزان لە مناڵ لە کوێ ڕاهێنانی بینیوە، ئەو سەنتەرانەی ئەو شوێنانەی کە مناڵ تیایدا ڕاهێنانی بینیوە ئەوانە زۆر زۆر گرنگە و بە چی شێوازێک تەعامول لەگەڵ مناڵەکەیا ئەکەن بۆ ئەوەی فێری خۆگونجاندنی کۆمەڵایەتی بکەن. زۆر باشە. کەواتە مامۆستا قۆناغەکانی پاڵپشتی کردن، ئێمە بۆ نمونە ئەگەر تەواوی پەیامەکەمان، تەواوی قسەکانمان بۆ خێزان بێ، خێزان چ هەنگاوێک بنێ، لە کوێوە دەست پێ بکا بۆی پاڵپشتی منداڵەکەی بکە کاتێک کە دەزانێت منداڵەکەی کارلێکی کۆمەڵایەتی دروست نییە یاخود توانای خۆ گونجاندنی لەگەڵ هاو تەمەنەکانی لاوازە؟ هەڵسەنگاندنی مناڵ و هەڵسەنگاندنی توانا کۆمەڵایەتیەکانی مناڵ زۆر زۆر گرنگە. چی بەرکەوتەیەکی ئەبێت لەگەڵ مناڵانی ئاسایی، بەرکەوتەی مناڵەکە لەگەڵ خێزانەکەیە چۆنە و بەچی ڕێگایەکە. ئێمە ئەبێ کۆمەڵێک قۆناغ ببڕین تاوەکو بگەینە ئەوەی کە هەڵسەنگاندن بۆ ئەم مناڵە بکەین، ئینجا توانە ئینجا تێکەڵی مناڵی ئاسایی بکەین، بە مەرجێک ئەم مناڵە لایەنی ژیری و بیرکۆڵی نەبێت بۆ ئەوەی گرفتی تێکەڵکردنمان بۆ دروست نەکات یاخود گرفتی بیرچوونەوەی بۆ دروستە بێ ئەو کاتە مناڵ ئەگەر تێکەڵ بکرێ و ئەو حاڵەتانەی پێشووی هەبێ کە باسمان کرد. زۆر باشە. کاتە دەکرێت ئەگەر دروست مامەڵە لەگەڵ حاڵتی منداڵەکە و تەمەنی منداڵەکە نەکرێت، زۆرجار تێکەڵکردن ببێتە هۆی زەبرێکی دەروونی ئەگەر جەستەیش نەبێ بۆ منداڵ، وایە؟ بەڵێ بەڵێ. زۆر جار ئەبێتە هۆی دڵەڕاوکێیەکی دەروونی مناڵەکە کە هەست بە نائارامی ئەکات، هەست بە ناسەقامگیری ئەکات و ناسەقامگیرەکە چییە؟ لەوانەیە ئەو مامۆستایە یان ئەو خێزانەی کە ئەیانەوێت ئەم مناڵە فێری پەیوەندی کۆمەڵایەتی بکەن شێوازەکانی. یان هەنگاوەکان دروست نەبن چالاک نەبن بۆ ئەم مناڵە ئەو کاتە بێتە هۆی زەبری دەروونی یاخود دڵەڕاوکێک لە لای ئەم مناڵە دروست ئەمن و ئاسایشی ژینگەکە، تەنانەت ئەو کەسانەی کە بەرکەوتەی کۆمەڵایەتییەک یاخۆ ئامانجمانە کە پەیوەندی کۆمەڵایەتیان لەگەڵ دروست بکات، کارلێکەکە بە دروستی بێت، دەکرێت ڕەچاو بکرێت، چاودێری بکرێت وایە؟ بەڵێ بەڵێ بە تەئکید ژینگەیەکی لەبار و ئارام زۆر زۆر گرنگە و بەرکەوتەی لەگەڵ کێیە ئەم مناڵە؟ ئەی کاتە کارامەیەکان چین مامۆستا ئەوەی کە دەبێ ڕەچاو بکرێ؟ ئەو کارامەیە کۆمەڵایەتیانەی کە ئەبێ لە مناڵەکەیا هەبێ بەرکەوتەی مناڵەکە چی بەرکەوتەیەکی ئەبێ لەگەڵ مناڵی هاوپۆلەکانیا بێ یاخود لە دەرەوەی خێزانەکەی بەرکەوتەی چۆنە ئەم مناڵە ئایا کەسانی بەرامبەری بە شێوەیەکی نامەنتیقی مامەڵەی لەگەڵا ئەکەن. بۆ کارلێک و پەیوەندی کۆمەڵایەتی کە پاڵپشتی منداڵێک بکەین ژینگەکە باسمان کرد دەبێت زۆر ئارام و هێمن لە ڕووی ئەوەیەوە کە منداڵەکە هەست بە دڵنیاییەک بکا کە تێیدا پارێزراوە و دەبێت حیسابیش بۆ بکرێت ئەو کەسانەی کە دەمانەوێ وەکو کارەکتەرێک بەکاریان بهێنین بەرامبەر بۆی بۆ منداڵەکە کارلێکیان لەگەڵ بەسێت دیسان دەبێت لە ڕووی تەمەنەوە لە ڕووی ڕەفتار و شتەوە لە منداڵەکە نزیکم بۆی لەم ڕۆژەوە منداڵەکە هەست بە ئارامی بکە ئەمانە وەکو یاسایەکی یانی گشتگیر هاوکێشەیەکی گشتگر دادەنرێن بۆی ڕەچاو بکرێن یان شتێک کە زۆر جار دەکرێت منداڵ ڕەچاوی ئەم شتانەش نەکرێت بەڵام هەدەفمان ئەوە بێت کە تەنها کارێک کۆمەڵاتی دروست بکات. ژینگە ڕۆڵێکی زۆر زۆر کاریگەری هەیە بۆ تێکەڵکردن و پرۆسەی تێکەڵکردنی مناڵانی تایبەت بە گشتی. پێویستمان بە ژینگەیەکی زۆر زۆر گونجاو و لەبار هەیە. بۆی مناڵەکە زیاتر هەست بە ئارامی و ئاسایشی دەروونی جەستەیی و ئەو جەستەیی بکات و ئەو کەسانەی ئەو کارەکتەرانەی کە لە ژینگەکەیا بەشدارن کێن خێزان ڕۆڵی سەرەکیە بینێ لە پرۆسەکەیا و مامۆستای تایبەت مامۆستای دووەمی ئەگەر هەبێت لە قوتابخانەدا و قوتابخانە ڕۆڵێکی کاریگەری هەبێت کە مناڵ تایەتی پرۆسەی لە بواری پرۆسەی خوێندنە و ئەو ژینگەی کە مناڵ تایە پەیوەندی کۆمەڵایەتی یاخود بەرکەوتەی کۆمەڵایەتی ئەبێ لەگەڵیانە دەبێت چاودێری ئەوە بکەین ئەو مناڵە بەرکەوتەی لەگەڵ کیایەت و کارکتەرەکان کێن؟ ئایا خێزان بە شێوەیەکی دروست و گونجاو مامەڵە لەگەڵ مناڵەکەیا ئەکات یاخود مامۆستای دووەم بە شێوەیەکی گونجاو و ژینگەیەکی لەبار و سەقامگیری بۆ مناڵەکە ئامادە کردووە بۆ ئەوەی پرۆسەی تێکەڵکردن یان ئەنجام بات؟ زۆر باشە مامۆستا ئەمەیان باست کرد قۆناغی منداڵەکە کەیسێکمان لەبەر دەستیدا بۆ نمونە ئەم گرفتەی هەیە کە لە قوتابخانەیە کەواتە سەروی شەش ساڵە بەس منداڵێکی سێ ساڵ هەزەکەین دیسان چوار ساڵ بە هەمان شێ پێ ساڵ کە لە قۆناغی ئەکادیمیش نییە بەڵام دیسان هەمان گرفتی هەیە ئەو کاتە خێزان چی بکەنی چۆن پاڵپشتەکەی بەدەست بێنێت چۆن ئەم ژینگەی چوار دیوارەی ماڵەوە وا لێ بکە کە ژینگەیەکی دەوڵەمەند بێ گونجاو بێ بۆی ئەو منداڵە وردە وردە قۆناغ بە قۆناغ هەوڵی خۆگونجاندن بدە لەگەڵ تەنها دەموچاوی ئەندامانی خێزانەکە نا دەرەوەی خێزانەکەش جا دەرەوەی خێزانەکە وا باشترێکە وەکو پرسیارێک وا باشترێکە کە کارەکتەرەکانی کە پشتیان پێدەبەستین لە ڕووی تەمەنەوە لە منداڵەکە نزیک بن یاخود نا. زۆر زۆر گرنگە ئەو کارەکتەرانەی کە لە مناڵەکەوە نزیکن لە پرۆسەکەیە مناڵانی هاوتەمەنی خۆی بێ یاخود مناڵانی سەر و سێ ساڵ و چوار ساڵ بێت و پێویستە کارەکتەرێکی وایان بۆ بگونجێت لە پێشووترە ئامادەکاری کرابێ بۆ ئەو مناڵە ئاسایانە کە بەشداری پرۆسەکەیان پێکرێت لەگەڵ مناڵانی تایبەتە. یانی منداڵە منداڵەکان گروپەکەی کە دەمانەوێت ئیش لەسەر ئەو منداڵە بکەن کە گرفتێکی کارلێک کۆمەڵایەتی هەیە خۆ گونجاندنی هەیە پێشتر ئاگادار کرابنەوە کە ئێوە بۆ نمونە ڕۆڵێک کە دەیگێڕن وایە بەڵێ بەڵێ. زۆر باشە. ئاگادار کرابێتنەوە یا ئامادە کرابێتن ئەو مناڵانە بۆ ئەوەی کە ئەم مناڵە هەنگاوەکان جێبەجێ بکرێت بۆ نمونە ئامانجێکی ڕوونمان هەبێت لە کارلێکە کۆمەڵایەتیەکانە یاخود لە پرۆسەی تێکەڵکردنە ئامانجەکە یەکێ لە گرنگترین ئامانجەکان ئەوەیە بۆ من ئەم مناڵە فێری ئەوە بکرێت کە دانیشێ لەگەڵ مناڵێکی هاوتەمەنی خۆیان چالاکیان پێ بدرێ. و کۆمەڵە یاری گروپاتیان پێ بدرێ، گروپات لە گروپاتی زۆر زۆر بچووکەوە دەست پێ ئەکەین، یاخود مناڵەکە فێری ئەوە بکرێت کە سڵاو بکات لە کاتی چوونە ژوورەوەی یاخود لە کاتی ئەوەی کە ئەچێ ئەم مناڵە ئەچێ بۆ لای مناڵانی کە هاوتەمەنی خۆین فێری سڵاوکردن ببێ ئەم مناڵە فێری ئەوە بێ کە بتوانێت یاری بکە فێری خۆگونجاندنی بکەین و بە نسبەتی ئەوەی ئەگەر مناڵێک گرفتی قسەکردنی هەبێت وا باشترە ئێمە شێوازی کارتی بۆ بەکار بهێنین یاخود وێنەی بینراو یاخود شێوازی acting ی بۆ بەکار بێنین بۆ ئەوی زیاتر بەرچاوڕوونتر بێ پرۆسەکە لە لای مناڵەکە و بە شێوەیەکی دروست ئامانجەکەمان بپێکین. زۆر باشە ئەویان بۆ منداڵێک کە قسەکردنی قسەکردنی دواکەوتبێ. زۆر باشە ئەی مامۆستا ژینگەی کۆڵان پێویستە بۆ منداڵ جا منداڵەکە هیچ گرفتێک لە گەشە و پێگەیشتنی دانەبێ یاخود منداڵێکی تایبەت بێ. ژینگەی کۆڵان زۆر گرنگە ئەگەر مناڵەکە تێکەڵ بکرێت بە مەرجێک بزانرێت ئەم مناڵ لەگەڵ کام مناڵان کام جۆری مناڵانەیە تێکەڵ ئەبێت ئایا مناڵەکە هاوتەمەنی خۆیەتی یاخود مناڵێکی تەمەن لە خۆم بچووکترە. کە ئەوەی پێشتر باسمان کرد پاڵپشتی کردنی منداڵێک بوو کە لە قۆناغی ئەکادیمی دابێ یاخود منداڵێک بوو کە لە چوارچێوەی چوار دیواری ماڵەکەی دابێت یا دەکرێت ژینگەی کۆڵانیش بێنینە ناو ئەوەی کە ئەم منداڵانەی کە پاڵپشتی کۆمەڵایەتی دەکرێن هەست دەکەم بۆ نمونە گەر مەرجەکانی سەلامەتی هەم ژینگە سەلامەتی هەم کارکتەرەکانی کە دەمانەوێت لەگەڵ منداڵەکە خۆ گونجاندە دروست بکەن وای لێ بکەن کە منداڵە جۆرێک لە جۆرە هان بدرێ بۆ هۆی بێتە ناو کایەکان بە تایبەتی ئەو جۆرە یاری گروپاتانەی ئەو جۆرە یاریە یاسادارانەی کە ئێمە لە سەردەمی منداڵیدا دەمان کرد ئەمیان چۆن ئەگەر بۆ نمونە شیکاری بکەین یاری کۆڵان ژینگەی کۆڵان. ژینگەی کۆڵان ڕۆڵێکی زۆر زۆر سەرەکی ئەبینێت لە پرۆسەی تێکەڵکردنە. بە مەرجێک ئەگەر ژینگەکە ئارام و لەبار بێ مناڵەکە زیاتر هەست بە ئاسایش و ئارامی دەروونی ئەکات ئەو کاتە حەزی تێکەڵبوونی زیاتر ئەبێت و ئەو یاریانەی کە پێویستە لە ژینگەی کۆڵانە بە شێوازی گروپات لە گروپی زۆر زۆر بچووکەوە ئەبێ دەست پێ بکەین. ئێمە ئەگەر وەکو خێزان پاڵپشتی مناڵەکە بین یاخود وەکو مامۆستایەکی تایبەت و مامۆستای دووەم ئەو ئامانجانەی کە داممان ناوە لە یاری گروپاتی بچووکەوە بۆ نمونە بریتی بێ گروپەکە لە دوو کەس زیاتر نەبێت لە هەنگاوی زۆر ورد و بچووکەوە دەست پێ بکەین بۆ بەشداریکردنی مناڵەکان یاری تۆپێنمان هەیە هەموومان ئەزانین یاری تۆپێن زۆر زۆر کاریگەری هەیە لەسەر مناڵانی تایبەت ئەگەر یاریەکە بە شێوەی گروپات بێ زۆر باشە گواستنەوەی تۆپەکان لە مناڵێکەوە بۆ مناڵێکی کە هەم لایەنی تەرکیزی باشترە بێت هەم پەیوەندی دروستبوونی هاوڕێتی لەگەڵ مناڵی بەرامبەرە پەیوەندی هاوڕێتی دروست ئەکات و لایەنی تەرکیزی باشتر و بەرەو پێشەوە ئەچێت و ئەتوانێ مناڵەکە خۆی بگونجێنێت لە پرۆسەی یاریکردنا. پرۆسەی خۆگونجاندنیش زۆر زۆر مهمە مناڵەکە لەگەڵ کیا خۆی بگونجێنێت ئەو کەسانە کێن کە مناڵەکە توانی خۆیانی لەگەڵا بگونجێنێ هەروها یاریە گروپاتەکان بە عام ئەگەر مناڵەکە بۆ ماوەیەکی زۆر بمێنێتەوە لە یاریەکەیان وەکو پاداشتێک سیستەمی پاداشتی بۆ بەکاربهێنی زیاتر ئەگەر چۆن بڵین زیاتر بمێنێتەوە کاتێکی زیاتری پێ بین بۆی حەز و ئارەزووی بۆ یاریەکە زیاتر بێت و هەوڵی دووبارە بوونەوەی بین. مامۆستا با باس لەوە بکەین ئەو منداڵانەی کە باسمان کرد کە کارلێکی کۆمەڵایەتیمان زۆر پاڵپشتی کردنێکمان دەبێ بۆ نمونە لە قۆناغێک لە ژینگەی ئەکادیمیەکەیدا چۆنە لە ژینگەی خێزانیدا چۆنە تەنانەت ژینگەی کۆڵانیشمان باس کرد گەر منداڵێک خێزان هەستی کرد توانای کارلێک بەستن توانای خۆ گونجاندنی لاوازە، ئایا ئەم منداڵە تەنها لە چوارچێوەی ئەوەدا دەمێنێتەوە کە کارلێکی کۆمەڵاتی لاوازە و تەنها ئەوەندە و بەس یاخود لێکەوتەی خراپتریشی دەبێت یانی ئەم منداڵە لە ڕووی چیکەوە کێشەی بۆ دروست دەبێت کە نەیتوانین لە قۆناغی سەرەتای سێ ساڵی چوار ساڵی توانای خۆ گونجاندن دروست بکات. ئەگەر نەیتوانی؟ بەڵێ. لێکەوتەکانی چین؟ ئایا دەکرێت ئەم منداڵە بۆ نموونە. گەر نەتوانێت خۆ بگونجێنێ لەگەڵ خۆ گونجانەکەی لەوانەیە ها منداڵێک بێ متمانە بە خۆبوونی لاواز بێ. گەر منداڵێک توانای خۆ گونجاندنی نەبوو لەوانەیە منداڵێک بێ لە گەورەشدا حەزی بە گۆشەگیری و دوورە پەرێزی بێ وایە؟ بۆ نمونە ئەم ئەگەر منداڵێک بێ دیسان منداڵەکە تایبەت بێ یاخود تایبەتیش نەبێ لەوانەیە لە ڕووی گەشەکردنی زمان و دەربڕین و تەعبیرکردنەوە گوزارشتکردنەوە دیسان لاواز بێ. یانی ئەمانە هەموو دەبێتە لێکەوتەیەکی خراپ و منداڵێک کە گرفتێکی کۆمەڵایەتی پەیوەست بوون کارلێکی کۆمەڵاتی هەیە بەڵام خێزان ئیهمالی کردو یاخود زوو هەستی پێ نەکردو یاخود زوو بەدەم گرفتەکەەوە نەڕۆشتووە. پێویستەکە لەو کاتەیە دەست پێشخەری پێشوەختە بۆ مناڵەکە بکرێت ئەویش سەردانی کەسانی پسپۆڕ و شارەزا کەسانی توێژەرانی کۆمەڵایەتی، کەسانی دەرووندروستی، دەروونناسان و ڕاهێنەران، پێویستە خێزان پرس و ڕا یاخود ڕێنمایی لەو کەسانە وەربگرێ، کەسانی شارەزا و پسپۆڕ بن لە بوارەکەیا بۆ ئەوی مناڵەکە بۆ حاڵەتی زیاتر و لێکەوتەی زیاتر و خراپتر ینی بەجێ نەهێڵێ لەسەر مناڵەکە بۆ ئەوی دەست پێشخەری پێشوەختە زۆر زۆر گرنگە. مامۆستا ئەوەی کە باسمان کرد پاڵپشتی کردنی خێزان یەکەمین قۆناغ کە پێویستە خێزان بە گرنگی دابنێت ئەوەیە کە زۆر زوو هەست بکات کە منداڵەکەی لەوانەیە توانای خۆ گونجاندنی جا خۆ گونجاندن مامۆستا هەر لەگەڵ کەسەکان نا لەوانەیە منداڵمان هەیە لەگەڵ ئەندامانی خێزانەکەی تەبا نییە، توانای خۆ گونجاندنی لاوازە، منداڵمان هەیە هەر خۆ گونجاندنی لەگەڵ ئەو کەرەستە یاریکردنەی کە لەبەردەستیدایەتی، تەماشا دەکەی بۆ نموونە گەر کچێک بێ بووکەڵەیەکی بەدەستەوە بێ لەوانەیە یعنی خاڵی دەستپێکی یاریکردنی لەگەڵ بووکەڵەکەی لەگەڵ خاڵی کۆتایی یەک بێ یعنی ئەمە نییە ئەم منداڵە زۆر بە سەلیقە و بە وردیەوە مامەڵەیەکی زۆر جوان و ورد لەگەڵ بووکەکەی لەگەڵ قژی بووکەکەی لەگەڵ جلوبەرگەکەی لەگەڵ لاواندنەوەی لە باوەشگرتنی ئەم شتانەدا بکە. ئەمە باسمان کرد ئەمە لێکەوتەکانی گەر خێزانەوەی نەکات لێکەوتەی وەشمان باس کرد کە کاریگەری دەبێت لەسەر ینی متمانە بەخۆبوون و گۆشەگیری و لەوانەیە ئەم منداڵە لە ڕووی دەربڕین و گوزارشتکردن لە خەمەکانی لە هەستەکانی لە هەڵچوونەکانی لە دوا ڕۆژدا بکات. چ شتێشکە هەیە یاخود ئەو کەیسانەی کە زیاتر بۆ لای ئێوە دێن کە گرفتی کۆمەڵاتیان هەیە شتێکی شاس هەبوو کە بتەوێ بۆمانی باس بکەیت لە ئەسنای گفتوگۆکەماندا تا ئێستا باسمان نەکردبێ؟ ڕۆڵی خێزان زۆر زۆر گرنگە لەگەڵ مناڵی خاوەن پێداویستی تایبەت و بە تایبەتی ژینگەی ماڵەوە زۆر جار ئەو کەیسانی کێتە بەردەستمان ئەوەنە کاریگەری زەبری دەرونی ماڵەوە کاریگەری هەیە لەسەریان ئەوەنە ژینگەی دەرەوە کاریگەری نیە لەسەریان بەڕاستی چۆنێتی مامەڵەکردنی مناڵ لە ماڵەوە یان چۆنێتی بەچی شێوازێک ئەم مناڵە مامەڵە ئەک یاخود مامەڵەی لەگەڵا ئەکرێت خێزان چۆن مامەڵەی لەگەڵا ئەک زۆر زۆر کاریگەری ئەبێتە سەر دەرونی مناڵەکە کاریگەرێت بێتە سەر لایەنە کۆمەڵایەتەکانی مناڵەکە تەنانەت لایەنی قسەکردنیشی بەجێ ئەهێڵێت. هیچ حاڵەتێکی تایبەت هەیە یانی هەستت کردووە بۆ نمونە ژینگەی خێزانیشی دەوڵەمەندە ژینگەی خێزانیشی گونجاوە تەنانەت بۆ نمونە کاتێکی باش تەرخان کراوەکە منداڵ لەگەڵ خاوتەمەنی خۆی تێکەڵ بێ بەڵام هەست دەکەی ئەم منداڵە هەر لاوازە لە ڕووی توانای خۆ گونجاندنەوە هیچ شتێکی وا هەیە؟ حالیەن کەیسێکی وام لە بەردەسایە. بەڵێ. ژینگەی ماڵەوەی هیچ لەبار و گونجاو نییە، سازش نییە بۆ ئەوەی ئەم مناڵە بەرەو پێشەوە بچێت ڕاستی. زۆر باشە. یانی چۆن بڵێی خەتاکە هەنێک جار ئەیگەڕێنەوە سەر مامۆستاکە چونکە خۆیان هیچ یارمەتیدەرێکی ئەم مناڵە نین چ لە بواری فێرکردنەکەیە چ لە بواری تێکەڵکردنەکەیە و چ لە بواری قسەکردنەکەشە یانی هیچ شتێکی ساز و گونجاو نیە وایە؟ بەڵێ هیچ شتێکیان یانی لەبار نییە بۆ ئەوەی ئەم مناڵە بتوانێت بەرەو پێشەوە بچێت. زۆر باشە کۆتا پرسیارم مامۆستا گەر لێت بکەم بەکارهێنانی شاشە ئایپاد و مۆبایل لێکەوتەی خراپی دەبێت لەسەر لایەنی زمانەوانی و ڕەفتاری و دەروونی و کۆمەڵاتیەکەش بەو شێوازە لێکەوتە خراپەی هەیە وایە؟ بەکارهێنانی ئایپاد و مۆبایل و شاشە بە گشتی کاریگەری خراپی هەیە بەڵام لە چی تەمەنێک لە تەمەنی شەش مانگ. تاوەکو تەمەنی 3 ساڵ نابێ بە هیچ شێوەیەک مناڵ بەرکەوتەی شاشە بێت. لە کاتی بەرکەوتەی شاشە بێت کەیسی وامان لەبەردەستا بووە ئەم مناڵە ینی کاریگەری کردوتە سەر قسەکردنی، کاریگەری کردوتە سەر پەیوەندی کۆمەڵایەتەکانی مناڵەکە، زیاتر گۆشەگیر بووە، زیاتر هەستی خۆ بە گەورەزانینی لا دروست بوو ئەم مناڵە. مامۆستا باسی گرنگی پاڵپشتیکردنی خێزان بۆ منداڵێک کە توانای کارلێک و پەیوەندی کۆمەڵاتی دروستی نەبێت کردمان، بەڵام ئەگەر لە تەمەنێکی گونجاودا هەستی کرد کە منداڵەکەی گرفتێکی هەیە لە ڕووی کۆمەڵایەتی و کارلێکی کۆمەڵایەتی و خۆگونجاندنەوە، زۆر زوو فریای کەوت، ڕێنمایی وەکو باست کرد لە کەسی شارەزا و پسپۆڕ نزیک لە بوارەکە و وەرگر سوودەکانی ئەم ئەوە چینان دەتوان تەعویزی ئەو کاتانە بکات و کە منداڵەکە لەو تەمەنەیدا توانای خۆگونجاندن و ئەوەی نەبووە. بەرزکردنەوە و توانای پەیوەندیکردن و قسەکردنی زیاترە بێت و کارلێکی کۆمەڵایەتی لەگەڵ دەوروبەرا باشترە بێت، توانای پەیوەندیکردنی باشتر ئەبێ و دەرفەتی خۆ بەکەمزانینی مناڵانی خاوەن پێداویستی تایبەت لە بیئەی قوتابخانەیە بێت یاخود دەرەوەی قوتابخانە، دوورکەوتنەوەی هەستی خۆ بەکەمزانین لە لای مناڵانی خاوەن پێداویستی تایبەت و هەروەها پێشخستنی پەروەردەیەکی گشتگیر و توانای هاوبەشی پێکردنی مناڵە تایبەتەکان لەگەڵ مناڵانی ئاساییە. و هەروەها توانای پەیوەندیکردنی مناڵەکە لە بواری قسەکردنا بەرەو پێش ئەچێت و توانای خۆگونجاندنی زیاتر ئەبێت. زۆر باشە سوپاس بۆ مامۆستا دنیا خەلیل کە بەڕێزیان پسپۆڕی پەروەردەی تایبەتن. دەستەکانت خۆش. دەستی ئێوەش خۆش بێ، بەخێر بێن. بینەرانی بەڕێز باسمان لەوە کرد کە کارلێک و پەیوەندی خۆگونجاندنی کۆمەڵاتی بۆ منداڵ، منداڵ کە گرفتی گەشە و پێگەیشتنی نەبێ یاخۆ ئەو منداڵانەی کە سەرقاڵ بواری پەروەردەی تایبەت و تایبەتن چەند گرنگی هەیە. لەگەڵ ئەوەشدا کە خێزان دەبێت زۆر تەرکیزی لەسەر ئەو بابەتە بێ. چەند منداڵ لە ڕووی زمانەوانیەوە چاودێری دەکرێت، چەند منداڵ لە ڕووی گەشەی جەستەیەوە، لە ڕووی گەشەی پێگەیشتنەوە چاودێری دەکرێت، ئەوەندەش بێ گرنگی بە لایەنی کۆمەڵاتی و کارلێک و پەیوەندی کۆمەڵاتی منداڵ بدرێت تاوەکو لە دواڕۆژدا لێکەوتەی خراپ لەسەر دەروون و ڕەفتارەکانی منداڵ بەجێ نەهێڵێت. سوپاس بۆ هاوکارانم، سوپاس بۆ ئێوەی بینەر تا بەرنامەی داهاتوو لەگەڵتاندا دەبم. شاد و بەختەوەر بن، خواتان لەگەڵ.